بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم. گەیشتینە وشەی ئەلەکە لە کتێبی نایابی ڕاغیبی ئەسفەهانی مفرداتی قورئانە کە ئەفەرمێ ئەلەکە مەلائیکە لەوە هاتووە الملائکە وملك أصله ومألك مألك وقيل هو مقلوب من ملأك بعكسه والمألك والمألكة والألوك الرسالة هەمووی بە مەعنای پەیام دێت. باشە چ ئەلەکە چ مەلەک چ مەلەکە چ ئەلوک هەمویان بە معنای چیە؟ بە معنای ڕسالەت. ئەلەکەنی ئەلکەنی ئیلەیه ئەبلغه ڕسالەتی. باش کە کەسێک بڵێ ئەلکەنی ئیلەیه معناکەی چییە؟ یعنی ئەبلغه ڕسالەتی ئاوە بە ئەمر. کەوابوو ئەلکینی ئیلەیه ئەگەر بە کەسێ بڵێ ئەم شتەی من بگەێنە بە فلان کەس ئەلکینی ئیلەیه ئەم کەلیمە بەکارهێنا یعنی ئەبلیغ و ڕسالەتی پەیامەکەی من بگەێنە بە فلان کەس. والملائكة تقع على الواحد والجمع. ملائكة بۆ یەک کەسیش یەک دانش بەکاریەت و بۆ جەمعەکەش هەر مەلائکەیە، جیاوازیەک نییە لە نێوانیانە. ئێمە بە عادەتی تائێکمان هەیە پێوتێ تای وەحدەت. بۆ نمونە ئەڵێ نەملون یعنی هەموو مێروەکان، نەملەتون، نەحلون، نەحلەتون، شەجەڕون، شەجەڕەتون. ئەو تایە بۆ دانەیە بەکاریە. ئەمەش کە تای پێوە نەوێ بۆ هەمووان بەکاریە، بەس مەلائیکە وان نییە. لە جەمعەکەشا کە بۆ هەمووی بەکارێنی هەر تاکەی پێوەیە، کە بۆ مفرەدیش بەکارێنی هەر تاکەی پێوەیە. یعنی لە هەردوو حاڵەتەکە هەر تاکە هەیە. کەوابوو مەلائیکە تەقع على الواحد والجمع. لە کوردیە کەلیمەمان هەیە ئەوە تەقع على الواحد والجمع. هەمانە نازان کە کەلیمەیەکمان هەیە بۆ یەکی شەروە بەکاریە، بۆ زۆری شەر ئەو کەلیمە بەکاریە وەکو یەک. بۆ واحد و بۆ جەمع، بۆ جەمع بۆ مفرەتر بەکاریە. ئەجا سبحان الله عەرەبی زۆر دەوڵەمەندە، یعنی جاری وا هەیە سێرەکەی کەلیمەیەکە بۆ چیش بۆ تاکیش بەکاریە بۆ جەمع. کەلیمەمان هەیە بۆ مذەکەر و مؤنەس بەکاریە. مثلا جريح، امرأة جريح، رجل جريح، هەردووکیان جريح، ناڵێ جەریحە، کەلیمەیەکە بۆ هەردووکیان بەکاریە. هەمانە مثلا مؤنەس لە جێی مذەکەر دانێ، مذەکەر لە جێی مؤنەس دانێ بە اعتبارات. مثلا بە پیاوێک ئەگەر هاو بۆ گەڕانەوە ئەڵێ بە اعتباری نەفس، چونکە نەفسی چییە؟ مؤنەس. ئافرەتێک کە هوو بۆ گەڕانەوە ئەڵێ بە اعتباری ڕۆح، چونکە ڕۆح مذەکەرە. وهكذا هەموو کەلیماتی عەرەبی تەقسیمە بە دوو تەقسیمە، بۆ مذەکەر و بۆ مؤنەس. هەموو کەلیمات، یعنی تۆ هەر شتێک بەکاربێنی لە عەرەبیان ناوێکت دانا ئەو کەلیمە یا مذەکەرە یا مؤنەسە نابێ. بۆ جاری وا هەبوو ئەیان وتیان و باش زۆر ڕەبتیشی نییە بە خودی مذەکەر و مؤنەسەوە، چونکە لای ئەوان مذەکەر و مؤنەسی مەجازی و باشە سەماعی و لەفظی و ئەمانە هەمووی هەیە، حەقیقی و ئەڵێن چی کە ئەڵێن ئەمە مؤنەسی سەماعیە، یعنی خۆی مؤنەس نییە لە حەقیقەتە. سەماعا عەرەب بە مؤنەسی خوێنێتەوە، ئێمەش بە مؤنەسی خوێنەوە هاکەذا. ئەجا مەسەلەی ئەوە دەوڵەمەندی عەرەبی زۆر سەیرە. جاران ئەیان ویان باشە قل هو الله احد بۆ خوا هوەی بەکارهێنا، گیرمانە خوار بەدەستی. باشە ئەیان کە بۆ خوا مذەکەرە. باشە ئەی مەلائیکە بۆچی بە تا بەکارهێنا و کاوە مؤنەسە؟ باشە ئەم ئەلفاظانە حەقی نییە بەسەر خودی شتەکەوە. چۆن شەمس مؤنەسە و قەمەر مذەکەرە، باشە هیچ مەڕبوط نییە بە نێرومێیەتیەوە. عەرەب طەبیعەتی زمانەکەی ئاوایە، ئاوا بەکاریێنێ. لێرژ ئەو واحد و جەمعی چی؟ مەلائیکە هەر یەک شتە. الله يصطفي من الملائكة رسلا. خواجان لەناو مەلائیکەیە چی هەڵ ئەبژێرێ؟ پەیامبەری ناو پەیامبەران هەڵەبژێرێ. خۆی مەلائیکە وتمان ئەوانە ڕیسالە ئەوەیەت یعنی گەیەنەر لە ناو گەیەنەرەکەیانە گەیەنەرێکی تر هەڵئەبژێرێ، چونکە لە ناو ئەوانیشا ڕسول هەیە. قال الخلیل فراهیدی ئەفەرمێ المألوكة الرسالة لأنها تؤلك في الفم. باشە لە زمانەوە بۆ زمان. من قولهم فرس يألك اللجام أي يعلك. ئێستا بە بنێشت ئەڵێن چی؟ عەرەبی ئەڵێن علک، علج، علک. باشە ئەمە چییە؟ دەم ئەگرێ، باشە دانەگرێ، باشە ئەلەوە هاتووە. ئێستا بنێشت بە عاتیە بێت دان نەگرێ، بەس لە حەقیقەتا بنێشت دانەگرێ. باشە کە ئەنەما ئەتگرێ ناهێڵێ مەسەن ئەوەیەکی تر بکەی، قسەیەکی تر بکەی. چۆن فەرەسێک لیجامەکەی ئەم پەتەی کە پێوەی ئەبەسرێ، باشە دەمی ئەگرێت ناتوانێت ئەوە بکە. عینەن ئەم مەسەلەی مەلائیکە و ئەلیکە کە بەکارهێنراوە بۆچی؟ بۆ ڕیسالە، بۆ زیاتر ڕیسالەی فەمی بەکارهێت نەک بۆ ڕیسالەی نووسراو، چونکە تۆ نووسراو نووسراوەکە ئەڕوا واضحە، بۆ ڕیسالەی پەیامی دەمیە. ئەگەر دیقەتیشمان دابێ هەموو کتێبە ئاسمانیەکان بە ئیسلامیشەوە هەموو پەیامەکان پەیامی دەمی و مشافەهەن. ئەم پەیامی نووسینە لەم زەمانە کە خەڵک ئەنووسێت و ئاعتیمادی لەسەر زیهن و لەسەر زمان نییە، خراپترین جۆرە لە ئەوە. سێمە لە نظری خۆمان ئەڵێن ئێ نووسرا ئیتر تەواو، زۆر غەڵەتە. پەیامی خوا جل جلاله گەیشتنەکانی هەمووی دەمین. نووسین تەنها بۆ چیە لە پەیامی ڕەب العالمینە؟ بۆ مطابقەی دەمی و ئەوەیە. لەوحی مەحفوظ کەشتی تیا نووسراوە بۆچی؟ تەنها بۆ ئەمەیە. مەلائیکەی حەفەظە کە ئەنووسن تەنها بۆ چییە؟ بۆ مقاڕەنە لە بەینی چییە؟ نووسراوی سەر و خوارەوە. ئەگەنە کولی پەیامە ئیلاهیەکان کە گەیشتوون بە خەڵک لە ڕێی چیەوە؟ لە ڕێی مشافەهەت و زمانەوە گەیشتوون بە زمان. باشە جبرائیل گوێی لە کەلامی خوا ئەبێ و کەلامی خوا ئەهێنێ بۆ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، گوێی لێ ئەبێت و ئەویش ئەیخوێنێتەوە بۆ ئەصحاب گوێیان لێ ئەبێت و ئەوانیش بۆ ئەوانی تر دەی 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 تا ئەگاتە لای ئێمە. بۆیە سەنەدەکان لە قورئانا زۆر زۆر بەهێزترە لە نووسینەکان. بە ئیتیجاهی ئەو فکرەیە کە ئەمڕۆ تەسەوری وەهایە ئەڵێ وەڵا سوننە لەبەرەوەی نەنووسراوە، نەنووسراوەتە ئەوانە جێی ملاحەزەیە. بەعەکسەوە نووسین جێ ملاحەزەیە، چونکە بۆ زیهنیەت کەم ئەکاتەوە. العلم في الصدور لا في السطور. وەختی خۆی علەما مەسەل بووە لە بینیانە، علم ئەوەیە لە سنگا بێ، نەگەوە بێ لە چی بێ، لە ناو سەترا بێ، لە نووسرا بێتەوە. ئەوە هەر بە علم حساب نەکردووە. کابرا گەڕابێتەوە سەر کتێبەکەی زوو زوو وەکو ئێمە، ئەوە هەر بە علم حساب نەکراوە لەو زەمانە. علم ئەوە بووە لە سنگا بێ. وەختی خۆی لە فەقیەتیان و علم ئەو علمەیە لە حەمامە کە خۆ ڕووتەکەیتەوە ئەو هەر مابێ. باشە ئینجا پێوتە علم لە گیرفانتا و جوبەکە داینێ و باشە ون دەبێ و کتێبێکە پێ بێ و ئەمڕۆ ئەم ئەلکترۆنیاتە زۆر مێشکی ئێمەی ئەوە کردووە، هەموو مەشغوڵین. باشە حەدیثێک ئەرەوەڵا لێ دەمزانم صحیحە یا ضعیفە یەکسەر، بۆ چونکە اعتماد لەسەر ذهن کەم بوویەوە. حتی ژمارەی مۆبایل تۆ سێکە مەسەن کابرا 1000 ژمارەی مۆبایلی پێ بڵێ ئادەی سێ ژمارە بۆ بڵێ بە ڕێکوپێکی بۆی ناوترێ، بۆ چونکە اعتماد لەسەر ذاتی خۆی نەما، اعتماد چوە سەر چی؟ سەر نووسین. اعتماد لەسەر ذات زۆر بەقوەتە، ئەگەر زەبت کرێ زۆر عەزیمە. ئێستا تۆ لە مناڵی شتانێک فێر بووی، اعتماد لەسەر نووسین بووە، لەسەر نووسین نەبووە. تۆ پێیان وتی، وتیان کاکە گیان ئەمە پێ وتێ مۆبایل بۆ نمونە، حتا مردن لە مێشتایە و مۆبایل لەبیر دەچێتەوە، لەبیر ناچێتەوە، بۆ چونکە تەرکیزە هەیە. تا زمانی ئیبن سینا پێیان وابوو معلومەی جەدیدە قەدیمە ئەشۆرێتەوە. مفەکیرینی دنیا هەر معلومەیەکی تازە وەرگری کۆنەکە ئەسڕێتەوە، ڕەیان ئاوا بوو. ئیبن سینا طبعا ئەو ڕەی ڕەت کردەوە، وتی شتی وا نییە. معلومەیەک ئەمێنێتەوە لای ئینسان کە مێشکی مشەوەش نەبێ. كثرة المسائل يشوش الذهن، زۆر شتی هەبێ ئەمانە ذهن مشەوەشەکە بە هیچ شێوازێک ئەم کەسە ناتوانێت قەبزەیەکی گەورە بە هاوێ شتەکانی لەبیر. بە نمونە ئیبن سینا ئەم نمونەی هێناوە، کێمان هێشتی مناڵی لەبیر نەمابێ؟ هەمان بیرمانە. دەی خۆ یەک دنیا معلوماتی تازە بە دوای هاتووە بۆ ئەوەی لەبیر نەبردەوە، چونکە ئەوە لە سەفایە وەرگیرە. هەر شتێک لە سەفایە وەرگیرە لە ذهنی ئینسانە ئەمێنێتەوە و لاچوونی نییە. باشە قەت سایەقێکتان بینیوە دایمە کتێبێ لە بەردەمیا بێ هەموو دەقەیە سەیری کە ئەمانە دی بڕۆ باشە ئاڕ بەگ دانێ شتی وا نییە بۆ اعتمادی ئینسان لەسەر نووسین نیە لەسەر حفظە. كالنقش في الحجر یا على الحجر. جا مەبەستەکەم چییە؟ ئەو فکرە زۆر فکرەیەکی هەڵەیە کە پێی وایە وەڵام مادام قورئان نەنووسراوەتەوە مەسەن یا سوننە نەنووسراوەتەوە مەسەلەن جێ گومانە. بە عەکسەوە ئەگەر بنووسرێتەوە جێ گومانە ئەگەر دەقیق سەیری کەیت و ورد سەیری کەیت یعنی بە عەکسی ئیتیجاهەوە لە ڕووە عەقڵیەکەوە. بۆ؟ چونکە هەموو پەیامەکان ئەگەر مەفروز بوایە بنووسرێ خوا قورئانی بە نووسراوی ئەهێنایە سەر زەوی. بەڵام بە نووسراوی هێنای، بە دەمی هێنای، بە وەرگرتن و تەلەقی هات. بۆیە خودی مەلائیکە خۆی کە پێ ئەوترێ ڕسول، ئەیڵێن ئەمە پێغەمبەرە، پەیامبەرە، ئەمە نییە پەیامێک ئاوا بەدەستەوە پیشانی خەڵکی بە، جا خەڵک هەموو سەیریان ئەکرد وەڵا قورئانە لە ئاسمانەوە هاتووە، هەموو ئیمانیان هێنا. پەیامێکە بە زمان ئەگات، لە خواوە بۆ خوارەوە، لە خواریشەوە تا ئەخیر هەر ئاوایە. لەم فترەی پێشوە لە کەرکوک ئەو برایانم بینی کە گەشتنەتە سونەتی سونەنی نەسائی بخاریوانەی هەموو تەواو کردو هەموو مشافەهەت هەموو محاولەکە لە شنقیط مەسەلەن بۆ جەماعەتی شنقیط زۆر زۆر بەهێز دەرەچن هۆکاری ئەو هێزە بەقوتیان چییان مصحفیان نییە یەک پارچە تەختەی ئەمەنیان پێ ئەو ئاەتەی پێ ئەڵێن ئەینووسێتەوە حفزێکە ئەیکوژێنێتەوە ئاەتێ تر ئەنووسرێ ئەبێ وەری گرتبێ ئەبێ لەبەری بێ تەواو هەتا عیلمەکان هەمووی ئاوا ئەخوێن مەتنەکان ئەوەندە ئەینووسن تا سەبت دەبێ کوژاوەتەوە کە کوژایەوە ئەبێ لێرە سەبت بوو بێ بۆیە سێرەکی جەماعەتی شنقیتەکان مەدرسەی ئەوان حفظیان زۆر زۆر بەقوەتە هەتا ددۆ پرسیاری لێ ئەکەن ئەڵێ زۆر متون هەیە ئەمەنە مناڵ بووم لەبەرم کردو نازانم کەی لەبەرم کردووە خۆشم نازانم بەس لەبەرمە هەر لە خۆ کتێبەکە ئەڵێم تا ئەو سەر بەس نا نە بیرم ئەکەوێتەوە کێ پێی لەبەر کردوم نە ئەزانم چۆن بەس ئەزانم لەبەرم چونکە پرسیاری لێ ئەکەن ئەڵێ 10,000 مەتنم لەبەرە باشە 10,000 کتێب و مەتنم لەبەرە ئەمە چۆن کرا ئەمە هەمووی ئەو طریقەیە طریقە تەلقینی کە یەکەم جار هەیە شنقیتی مفەسیر ئەفەرمێ فەرمێ دایکم بە دارێکەوە لەسەر سفرە ئەوەستا ئەوی یەڵا دەرسی ئەمڕۆتان بڵێنەوە هەرچ کەس نەیزانێ نانی ناخۆ نانی نەئەدای ئەبوایە بیزانێ ئەڵێ ڕۆژێک ئەڵێ بۆ بەهێز بووم لە نەحوە ئەڵێ ڕۆژێک ئەوەم کرد لەسەر سفرە ئەڵێ یەکێک لە خوشەکانم زۆر پێم پێکەنی غەڵەتێکم کرد ئەڵێ عهدم کرد ئیتر غەڵەت دووبارە نەکەمەوە ئەڵێ دووبارەم نەکرد تەواو بەهێز بووم هەموو مەتنەکانم لەبەر کرد. تۆ سەیر کە مەسەلەن لە ماڵێکە دایکەکە ئاوا تەسەڕوف بکات لەگەڵ مناڵەکان باسی قورئان ئەکا کە چۆن لەبەری کردووە ئەڵێ پورم ئەڵێ پورم ئافرەتێکی زۆر متدەینە بوو شەو نوێژی زۆر زۆر بوو بەس لە شەو نوێژەکانی ئەوە قورئانی پێ لەبەر کرد ئەوەنەی وتەوە لەبەرم کرد تەوا مناڵ زیهنی زۆر عجیبە ئەمە لە ماڵی خۆمانە ئەو کچەم چەند جارێ ئاەتی ئەخوێنێتەوە ئەسعد ئەو کاتە بە حاڵ زمانی ئەگرت ثم كلا سيعلمون لەبەر کردبوو ماسیە خوار ئەی ثم كلا سيعلمون شەڕی ئەکرد ثم كلا سيعلمون ئەو کورە ڕۆڵ ئەم ئاەتە ئەوە بەڵێ لە هەموو شوێنێک ئەی قیرا ثم كلا سيعلمون جا درێژێکە مون ئەوەیەکی بۆ کرد چونکە ئیتر وای خوێندبوو جا زیهنی مناڵ ئاوە ئەگەر هاتوو ئیشت لەسەر کرد بەو شێوازەیە بۆیە تەلەقی زۆر بەقوەتترە لە مەسەلەی نووسین و کیتابەت و ئەوانە وەرگرتنی علم بە تەلەقی زۆر بەهێزترە و ثەبتەکەشی زۆر بەقوەتترە لەوەی کە نووسرابێ بۆیە هەر لە ئیجازەیە مەسەلەن لە علمی حەدیثا ئەگەر دیراسەتان کردبێ ئیجازە بە نووسین لاوازترین جۆری ئیجازە بۆ نمونە من ئەڵێم ئەڵێم ئەجەستوکە فیما کەتەبتو لاوازترین جۆری ئیجازەیە بۆ چونکە تەلەقی تیا نەماوە ئیجازە ئەبێ ئیلا بە تەلەقی بێ ئەوە خراپترین جۆری ئیجازەیە بە هەر حاڵەوە هەر مەبەستم ئەو نقطەیە بوو کە مەسەلەی فەمەکە بۆ مەلائیکە لە چیەوە هاتووە ئیلجامی فەمەوە هاتووە کە ئەنەما چۆن فەرەسێک ئەوە ئیلجامی فەم ئەکرێ حچی پێ ناخورێ دەمی تون ئەبەسرێ یەک کەلیمە زیاد و کەم ناکا ئەو پەیامە ئەگەیەنێ. ئەلەم ئەلەم بە مەعنای چییە؟ الوجع الشدید باشە ئێش بەڵام چ ئێشێ؟ ئێشێکی توند. باشە ئێشێکی ئەوە ئاسایی نا تۆسقاڵێ نە زۆر توند. يقال ألم يألم ألما فهو آلم قال تعالى فإنهم يألمون كما تألمون. چۆن ئێوە ئێشی سەخت ئەبینن ئەوانیش ئێشی سەخت ئەبینن. وقد آلمت فلانا. باشە فڵان کەسم چی لێ کرد؟ ئەزیەت دا، ئێشی توندم پێگەیان. وعذاب أليم أي مؤلم شديد الألم شديد الوجع. وقوله ألم ألم يأتكم ألم تر كيف ئەم ئایەتانە فهو ألف الاستفهام. وتصور نەکەی هەموو ئەلەمەکان لە قورئانا بەمانە ئێش بێ، ئەوەی ئەلەم تەڕە کەیفە و ئەلەم یەئتیکوم و ئەوە هەمزەکە جیایە شتێکە، لەمەکە شتێکە. ئەڵێ ئەلف ئیستیفهام وقد دخل على لەم، لەمەکە کەلیمەیەکە، هەمزەکەش کەلیمەیەکی ترە، یەک کەلیمە نین. ئەلەم تەڕە کەیفە فعل ربک، ئەلەم یەئتیکوم، ئەوە ئەلەمەکە هەمویان هەمزەکە هەمزە ئیستیفهامە و لەمەکەش لەمی جازیمەیە. بس وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خواي قول لما قبولك إن شاء الله.